بەناوی خوای بەخشندە و میرەبان، خۆم بە خۆشحاڵ و کامەران دەزانم هاتمەوە خزمەتتان بۆ پێشکەشکردنی بەرنامەیەکی دیکەی مایکی پەیام. تەوەری ئەمجارەی مایکی پەیامم لەسەر دۆخ و ژیان و سەلامەتی شوێنی کاری کرێکارانە کە یەکی ئایار بە ڕۆژی جیهانی کرێکاران ناسراوە و پێم خۆشە ئەمڕۆ لەگەڵ کرێکاران گفتوگۆ بکەم کە بەشێکی زۆریان بە مەبەستی دەستکەوتنی کارێک لە مەیدانی کرێکاران دەمێننەوە کە بەشێکیان لە ناوچەی بەکرەجۆ و بەشێکی دیکەیان لە ڕێگای عەلوە کۆنەکە و بەشە سەرەکیەکەشیان لە بەردەم مزگەوتی گەورەی شاری سلێمانیە. دەچمە لایەن و بزانم معاناتی ئەوان وەکو کرێکاران چییە. لەگەڵماندا بن. هەموو ڕۆژێ و چوار دانە مانگیشە دەستم دینارێکم پێیان نەکرۆ کرێکیشم ئەدەی بەچی بژیم بەچی بڵم بەچی دڵم خۆش بێ. ئەو ڕۆژە ڕۆژی کرێکارەکە ئیشی هەیە جێژنی کرێکار کوا هەیە لە کوردستانا نیە. کرێکاری وا هەیە کاکە گیان بە قورئان هەیە دینارێکی پێ نیە هەیە 250 هەیە لەو دەشتە ئاخەوێ مەعقولە کاکە. ساڵان تر یەعنی تا ئەم کاتانە بیستمان پیا کرد ئێستا سێرەکەی پێنج شەش ئاوا دە ئەو پەڕی زیاتر تێناپەڕ. ئێوە جەژن بە جەژنی خۆتان ئێزانی یان ئێوە ئەو ڕۆژەی کە ئیشتان بێ جەژنی ئێوەیە؟ ئیش بێ یا نەبێ جەژنەکە هەر جەژنە، بەڵام ئێستا بارودۆخی ئابووری ئەو خەڵکە بەو شێوەیەیە، ئەگەر ڕۆژێک ئەو خەڵکە دەرنەچێ یا ئیشی نەبێ بە شێوەیەک لە شێوەکان کەم و کورتیەک لە ژیانیا دروست ئەبێ. بەڵام واش نییە، بەڵام قەناعەتەکە نەماوە. سەراحەتەن قەناعەت نەماوە، چونکە بۆ بۆچی قەناعەت نەماوە؟ خەڵکەکە وای لێ هاتووە ئەگە ئەمڕۆ نەی ئەمڕۆ ئەمڕۆ نیکە ئەڵێ سبەینێ نابێ. ئینجا بڕوای بە بەعزێ شت نەماوە، بڕوای بەوە نەماوە کە جازە بە بچوکی خۆت بە بڕوای بەوە نەماوە کە خوایەک هەیە ڕزقی ئەو خەڵکە دابینەکە لە کەم کەم لە زۆر زۆر. ئێتر تۆ بچی یان نەچی ببێ یان نەبێ کە تۆ ڕزقی تۆ بێ کەس ناتوانێت بیخوا. حەزەکەی تۆ لە ماڵەوە بە ئەگەر ڕزقی تۆ بوو ئەبێ ئیلا بچی بەدەست خۆت نییە. دەست خۆش. پێم خۆشە جناب باسێکی خۆتمان بۆ بکەی پێشتر و ئێستا هیچ خەڵک ئەڵێ کرێکاران ئەڵێن بەشێکیان بەهۆی هاتنی کرێکاری زۆر لە دەرەوە بەهۆی نەمانی کار لە ناوخۆیان کاریگەری زۆری هەبووە لەسەرەوەی کە ئیشی ڕۆژانەمان کەم بێت جەناب و بەراورد بە ڕابردوو ئیشی ڕۆژانەتان ئاساییە یان کەمتر بۆتەوە؟ بەپێی بارودۆخەکە بەپێی بارودۆخەکە وەک خۆیەتی بەم دەست زۆرە ئیشەکەش هەیە بەڵام دەست زۆرە باشە ئێستا بڵام ئەسا من ئەگە بڵام هەموو ڕۆژێک دەرئەچم ڕاستی تیا نییە ڕۆژ هەیە دەرەچم ڕۆژ هەیە دەرناچم ڕۆژ هەیە من بە ئارەزووی خۆم دەرناچم پێویستم بە ئیسراحەتێک هەیە و دەرناچم ئەنجامە ئینسانێک تۆ ئەگەر ساڵ دوانزەی مێک ڕاکەی یە شەو ڕۆژ ڕاکەی ئەی چ ئیسرا کەی ئیسراحەت دەکەی و بێ ڕۆژێ تۆ هەر ئیسراحەت بکەی نەخێر دوو ڕۆژ ئیسراحەتی تیاوێ پشوویەک بە گیانی خۆت بەی ئەی خۆ تۆ خوا هەر ئەوە توی دروست نەکردووە ڕاکە ڕاکە و ڕاکە و فریای هیچ شتێ نەکەی. جناب لە کوێ دانیشتی لە سلێمانی؟ بەڵێ. لە دەرەوەی سلێمانی. لە سلێمانی دانیشتم. لە سلێمانی دانیشتی. باسێکی ئەم بۆ کە ئەم زۆری کرێکارە بۆتە هۆکاری ئەوەی داهاتی ڕۆژانتان کەم بکە ئەی مەسەلەن لە 50,000 بۆ 35,000 بۆ 25,000 دابەزێت هۆکارەکەی ئەوە بێ مەسەلەن لەم کاتە کە کەسێکیەت بەهۆی ئەوەی کە کرێکارەکە زۆرە نرخەکەیشی دابەزێت. نەخێر کاریگەری نەبووە لەسەر چونکە نرخی کرێکار کاتێک کاتێک کە مەترێک مەترەکاری بە 30,000 بۆ بە 30,000 بۆ مەترەکاری یا بە 35,000 بۆ هەر 30,000 بۆ ئێستاش هەر 30,000 هەیە ئەگە بە پێی ئەو کاتە بووە بۆ ئەو کاتە زیاتر بە نەخێر هەر وەک خۆیەتی هیچ شوێنێکی تیا فەرقێکی تیا نەکەوە بەڵکو وا هەیە کرێ بەعزێکە بەعزێ هەیە یەتە ئێرە بۆ مایانەکە چاوە ژێرە ئەمێنێتەوە ئەمێنێتەوە بەشک و کرێکارێ بە کەمتر لەگەڵیا دەربچێ. بەڵام ئیتر ئەوە لەسەر کرێکارەکە خۆی بەستاوە بە کەمترە یا ڕۆیە بە زیاتر. کۆتا پرسیارم تا چەند شوێنی کار بۆ کرێکاران گونجاوە یاخود ئەو جلوبەرگ و پێداویستیانەی کرێکار ئەبێ بەکاری بێنێ بەکارێنێ بەڕاستی گرنگ نییە کە بەتایبەتی ئەوانەی لە شوێنی بەرزا کار دەکەن جلوبەرگ و کڵاوی سەلامەتی لەسەر بکەن و خۆیان سەلامەت ڕابگرن. ئەگە بەسم من بەنەسەد خۆمەوە بێ من جیاوازی ناکەم بەرز بێ یان نزم بێ هەر ئەوەی کەم بینی. بەهینی ئەوە ناکەم ئیتر هەیە حسابی ئەوە کە شوێنەکە بەزە جلێکی هین لەبەر ئەکایە بە شێوە کڵاوێک ئەکاتە. ئەمە وا باشترە وا نەکەیت لەبەر سەلامەتی خۆت؟ من بەو شێوەیە ڕاهاتووم قەناعەتم بەو مەوزوعە نییە. ئەگەر مەسەلە ئەوە بوایە من سایەی حەمدی خوای گەورە خۆ هەڵناکێشم چوار جاریش کەوتوومەتە خوارەوە ئێستاشم بینی هەروا. ئەوە خوای گەورە ئەمری لەسەر. ئیشاڵا هیچ کایتر ناکەویتە خوارەوە ئیشاڵا جلوبەرگی کڵاوی سەلامەتی شەقەی بۆ ئەوەی ئیشڵا پارێزراوی. من کڵاوی سەلامەتەکە ئەو جامانەیە ناشیم بەو کڵاوەی کەوای ئەو دەیکاتە سەری. باشە جەناب خەڵکی ئێرە یا خەڵک ڕۆژهەڵاتی؟ خەڵکی ئێرە مەقوربان. خەڵکی ئێرەی باشە لە سلێمانی دانیشیان دەور؟ گیان بەرە لە سلێمانی دانیشم. لەشت ساغ بێ. هەموو ڕۆژێ یتە ئێرەوە هەبووە ڕۆژێک تا نیوەڕۆ تا ئێوارە چاوەڕێکی تو ئیشت نەبێ و بگەڕێیتەوە؟ من لە خوا بەزیابێ نەوەڵا ئەوەنە نایەم بەڵام زۆربەی تیایەتی وایە دێ و گەڕێتەوانێ. ئەمڕۆ لە کەیەوە هاتووی؟ وەڵا لە سەعات 4:30 بەیانی دەرچووم. لێرە چاوەڕێکیت؟ گیان بەڵێ. ئیش نەبووە تا ئیسا؟ نەوەڵا. باشە باسێکی ئەوم بۆ کە بەراورد بە ڕابردوو ئێستا ئیشی کرێگاری کەم بۆتەوە یاخود نا هەروەکو ڕابردوو؟ وەڵی هەیە و نییە و شتەکە دەگمەنە بڵێ شتەکە بڵێ نییە نییە ئەمڕۆ خەڵکەوەیە دێ کابرا بیناسێ ئەی با بۆی جۆگە نەی ناسێ نایبێ نایبێ. تێگەیشتی ئاوە شتەکە تا کابرا تا هەرزانتر بێ خەڵک دێ ئەوە دێ ئەبانەوەکو بۆ خۆت زانیم ڕ مەسرەفی هەموو شتێک گرانە. ئیستا ئەمەش وای لێهاتووە لەسەر حسابی گیرفانی کرێکارەکە کرێکارە برێ هەتا هەرزانتر بێ ئەو. ئینجا وەڵا ئەوەیە کابرا گەر 2000 هەرزانتر بێ وابوو. ئەمەش بەهۆی زۆری کرێکارەکەەوە نییە کە کرێکارە هۆی زۆری کرێکارەکە کە زۆربەی کرێکار هەیە کاکە دێ لەو دیوە لە ڕۆژهەڵاتەوە بێ ئیقامە و بێشت دێتە داخلی ئەم دیوێ. لە هیچ قانونەکان نییە شتی وا بە قوربان. چۆن بێ کرێکار بێ ئیقامە و بێ شتە سەیری ئەو مایانە دە وەرە وەرە ئێستا چوار پۆلیس بێنە ناو ئەو مایانە بزانە چەند کرێکاری تیا ئیقامەی تیا بێ کە لەو دیوە هاتووە. بە گەشتیاری هاتوو لێرە ئیشی کرێکاری ناوخۆیەکەشی نێشتووە. ئەو تەبعەن بە نرخێکی کەمتریش بیکار قازانجی. هەرچەنێ بڕوا بۆ قانجازە کاکە بە 5000 20 هەزار تمەنە کاکە. ئەگەر ڕۆژی بە 25 هەزار بچێ معنای ئەو بە 500 هەزار تمەن چووە. ئێ فەرقەکە بە قوربان. خۆ ئێوان حەقی خۆشیانە ئیشکەن لێرە بەڵام بێ بەرژەوەندی ئێوەش بپارێزن. نا زانی چۆنە خۆی ناڵینەوان نێن با بێن بەس بە ڕەسمی با بێن با ئیقامەیان بێ دۆرێ ئێستا من دەڵێم بگۆرێ بزانە چواریان ئیقامە هەیە لەو مایانە نیەتی بە قوربان ناش بێشتی بووە لە هەموو قانونێک کەشتی وا بێ. ئەمە کاریگەری هەبووە لەسەر ئیشی ئێوە؟ نەیبوارە وەڵا زۆر زۆر هەیەی کرێکاری ئێمە هەیە لێر بە 25 ئەمە ئەڵێ 35 کابرا 35 هەزار چییە کاکا بۆ دوو کیلۆ گۆش ناکا کاکا کیلۆ نیوە گۆش ناکا هەموو شتێک گرانە خۆ بەخۆ زانی گرانیەکە ئەو سەری دیار نەبێ. هەبووە تا درەنگانە چاوەڕێکرد و بێ بێ ئیش بڕۆیتەوە؟ نەک زۆربەی کات ئێستا لانم سەعاتیش کە بڕۆمەوە تەحەمول ناکەم تا هەشت تەحەمول کەم 7:30 تەحەمول کەم بڕۆمەوانێ. کە ئیشکار نەبێت چیەکەی لێرە؟ بژێوی جەنابیش لەسەر ئەم شێ یان؟ هەر ئەمیشێ. هەر ئەمیشێ. هەر ئەمیشێ تەواو کەسابات. ئەگەر جەناب بڕۆیتەوە بێ ئیش کاریگەری لەسەر بژێوی و نابێ؟ جا هەی بێ نەیبێ چیەکەی؟ ئەبێ شکرانەی خوای گەورە بکەی. تێگەیشتی بە قوربان؟ یعنی یەکی ئایار بۆ ئێوە جەژن نییە ئەو ڕۆژە جەژنەکە ئیشە بێ. خەڵکێک کە جێژنە نەک من هەرچی کرێکاری کەیە وایە. لە چیە پرسی وایە ئەڵێ چی ڕۆژە ئیش بێ و ڕۆژی جێژنی کرێکارە چی سفادەیەکیان لە یەکی ئایار کردووە؟ لە یەکی ئیشەکەن؟ هەرە وەڵا زۆربەی کات وا بوو چەنەها ساڵ. نەک ئێستا هەموو ساڵێک کابرا گە یەکی ئایارە خۆ نایکا بە عوتڵە ئەوە بۆ کۆمپانیا و بۆ دایرەکانە کە یەکی ئایارە ئیش ناکە. ئەی تا چەند گرنگی بە جلوبەرگ و کڵاوی سەلامەتیەتی لە شوێنی ئیشە یان هەر بەم جلوبەرگە و بەم شێوازە ئیشەکەی؟ وەڵا نا شەموو شتێکم پێیە مشتی سەلامەتی خۆمان پێیانە و شێوە یار بەو شێوەیە جل و شتێکی ڕێک و پێکمان پێ. کڵاو شت لەسەرەکەن یان؟ ئای چۆن ئێستا من لە سەیارەم پێ و شتی سەلامەتیم پێ. لەشت ساغ بێ یار. ئەو شتانە پێ. ئەی چی وەیە بۆ ئەوانەی کە زۆر سەلامەتی خۆیان لەبەر چاو ناگرن؟ پێویستە پێویستە سەلامەتی خۆت پارێزی لە هەموو شوێنێکا. چونکە سەلامەتی خۆت بریتی لەوە کە تۆ ڕۆژێک خوا نەخواستە لە شوێنێکی بەرزایە لە شوێنێکا بەرە بیتوانێ مانای تەواو نەجات دەبێت شەش مانگ ساڵێک بەخۆ لە جیاکەوی. جەنابت لە کوێ دانیشیت؟ لێرە دانیشم. تاکە بژێویت ئەمە یان ئەمە و کاسبیمە. کاسبی و کرێکاریەکەیت. ئارە وەڵا. یاخوا لەشت ساغ بێ. هەیە هەموو ڕۆژێک یەیت یان ئیش هەیە نییە؟ هەموو ڕۆژێ و چوار دانە مانگیشە دەستم دینارێکم پێیان نەکرد و کرێچیشم. کرێچیت و. ئیشەکەشت کرێکارییە و چوار مانگیشە ئیشت دەست نەکەوتووە. بەخوا چوار مانگە تۆ چەند پارەیە وەجێ ئەوانیشم ئیش کردووە. هەموو ڕۆژێکی چیتە بەردەم مزگەوت؟ ئەلەرم ئەو خەڵکە هەموو ئەزانێ ئەدەی بەچی بژیم بەچی بڵم بەچی دڵم خۆش بێ بەچی بڵم حکومەتم هەیە بەچی بڵم سەرفرازم. بابەتێکی تر لەگەڵ تا باسکەم ئەویش ئەوەیە کە هەندێک جارە وترێ خەڵکی خۆمان ئیش ناکەن و ئیش ناکەن و بەڵام ئەوە تا جەنابیش بەم پارەی ئەمڕۆم بەرە بزانە یەم چی بۆ ئەکەم ئەوەی کە تۆ بڵێ من بۆ دەکەم ئیشەکان هەیە لە کوێ بێ. تا چەند گرنگە کە بۆ شوێنی کار جلوبەرگێکی سەلامەت و کڵاوی سەلامەت لەسەر بکەین بۆ ئەوەی کە نییە کڵاوی چی لەسەر کەم نییە کە نەبێ چی لەسەر کەم ها یانی بچێ شوێنی بەرز و نزم بێ بێگانە هەیە بەڵام بۆ ناوخۆ نییە. بۆ ئێران بوو داواکەی ئێوە نەیکڕن بۆتان دابین بکرێ بۆتان دابین بکرێ ئەو شت کەلوپەلانە ئەو جلوبەرگانە. کورە بابە جان ئەگەر ئیشەکە بێم پێویستیم بە کەلوپەل نییە کەلوپەلم بۆ چییە خۆ ئیش بە کەلوپەل دەکرێ یا بە خۆ دەکرێ؟ خوا نەخواست لە کاتی کەوتنە خوارەوەیە کار ڕوودا. خوارەوە چی بکەم ئەوەی کە کەوێتە خوارەوە هەر ئەسڵەن ڕاستی نییە کاڵای کەومە خوارەوە لە ئیهمالی خۆیان کەوێتە خوارەوە بۆ چێ کەوێتە خوارەوە تۆ بڕێ ئالیا بە جوانی بڕۆ قاچ بۆ کەوێ بە عەرزا بکەی بەدەما. مەبەستم ئەوەیە کاتێک لە بەرزییەکە لە شوێن. بەرزی چی قابل خۆ ناچتە سەر دار ناچتە سەر عامود هەچتە سەر ئەشیا هەموو تەختەی لەژێر پێیایە. باشە کەواتە ئێستا کرێکاران چی بۆیان بکرێ گرنگە و پێویستە حکومەت چیان بۆ بکات؟ وەڵا حکومەت ئەوە بکا ئەم بێگانانە دەرکا لە ناو شارە با ئیشەکە بەردەست خۆمان کەوێ نەکو بێگانە. ئێمە لەبەر بیانی و بێگانە ئیش بەر ئێمە ناکەوێت. ئەمڕۆ بە بۆنەی جەژنی کرێکارانی کوردستانەوە من خۆم وەستای کاشیم ئەنجا هاتوم بۆ ئەمەیانە کرێکاری وا هەیە ئەڵێ نایەم داوای زۆرەکە داوای 30هزارەکە داوای 35 کات دەمنیشم کاکە جان ئێستا زروفەکە ئاوای لێ هاتووە قەیچێکە بە 25 وەرە ئیش بکە بۆی کە تۆ نان بڕاو نەبی ئەنجا منیش وەکو جەژنی کرێکاران یادی کرێکان ئەمڕۆکە یەکی پێنجی 2026 داوا لە حکوومەتی عێراقەکەم داوا لە حکوومەتی کوردستانیشەکەم کە هیچ نەبێ موچەیەک بۆ معاشی بۆ کرێکارم بڕنەوە وەکو سەندیکای کرێکارە خۆم سەندیکای کرێکارم من خۆم هەوێ کرێکارانم هەیە و ئێوەی بەڕێز و خۆشەویست هیوادارم هیوادارم ئاوڕێک لە کرێکاران بدەنەوە. جاری وایە کرێکارێک لەسەر شوقا کەوێتە خوارەوە. تێگەشتی ئەمە شتێکی بۆ دابین بکرێت تاوەکو بەپەلە بگەێنێتە خەستەخانە. باسێکی ئەوم بۆ کە جەناب و چەندێکە ئیشی وەستایی و کرێکاریە؟ من وەڵا لە 2000ەوە دەستم کردو بە ئیشی وەستای کاشی. یاخوا لەشت ساغ بێ. هەموو ڕۆژی یەیتە ئێرە؟ وەڵایی بەین بەینم هەموو ڕۆژێک نایەم بەس بەعزە جارێک یەم ئەویش لەبەر ئەوەیەم کرێکار بەرم لەگەڵ خۆمە. کرێکار بۆ نایەڵن پارەکە کەمە؟ وەڵاهی ئەڵێ بەعزێکیان ئەڵێ پارەکەی کەمە بەعزێکیان ئەڵێ وەڵا ئیشەکە ناخۆشە ئیشەکە بەپێی ئیشەکەیە هەڵێ ئەگەر ئیشەکە خۆش بێ ئێمەش پارەکەی زیاتر کێشەی نییە گوتم بابە گیان ئێوە ئیشی خۆش و ناخۆش وەرن نان بڕاو مەبن کاکە بە 20 هەزار جاری وایە بە 30 هەزار بۆچی خراپە تێگەی؟ ئەوانیش ئەڵێن جای وایە ئەو 35 هەزارە دوو کیلۆ گۆشت ناکا بەڵام وەستا بابەتێکی ترم بۆ باس کرد تا چەند گرنگی بە جل و بەرگ و کڵاوی سەلامەتی ئەدەن لە کە شوێنی ئیشە. ئەزانی چۆن ئیسا کڵاوی سەلامەتی زۆر زۆر چاکە بۆ ئینسان جاری وایە تۆ لە بینایەکە ئیشەکەی جارێ کۆمپانیاکە سەرێکی خوا نەخواستە لە بینایەکی بەرزەوە لە تەبلۆکی کەوتە خوارەوە بەڵام تۆ ئەو کڵاوی ئاسنە بکەیتە سەرت لەواچێت مەحفوز بێ لەواچێت پێسی سەر نەگرێتەوە ئەنجا تۆ جاری وایە ئەگەر تۆ هینەکە بێت بۆ نۆ پێڵاوی پێڵاوی ئاسنی ژێ بەخوا ئەم پێشەی ئاسنە بلۆی کەوتە خوار بە قاچ کە جارێ وایە سەلامەتە بی جارێ وایە ئەو شتانە بۆ کرێکار مەزبوتە لەبەر ئەوەی ئێستا من داوا لە هەموو کرێکارێک ئەکەم کاکە گیان ئەگەر ئێوە ئیشەکەن بڕۆ بەخوا بە 20 ئەزاریش بێت بڕ ئیشکەن باشەکە نەک لە ماڵە دانیشن چونکە ئەزانی بۆچی مستەقبەلی لە دوایە کە تۆ ئیش بکەی وردە وردە سەیرەکەی فێری سەنعەتێکە بی تۆ بیر لەوە مەکەرە بڵێ وەڵا کاکە کابرا سەیرەکەی 20 هەزاری هەیە بیر لەوە مەکەرە کابرا هەیە 40 هەزاری هەیە یەک ڕۆژ ئیشەکە لەبە خاتری چی لەبە خاتری ئەو ڕۆژی کە نان پیاکە وایە بەڕێزم ئەنجا لەبەر ئەوەی کە تۆ ئیشی 15 هەزاریش بێ لەبەری کە سنعاتەکە فێر بی ئێستا من لەخوا بەزێ بێ فێری وەسای کاشی بووم لە هەموو پەیجەکانە من شتم دابەزانەوە بۆ ئیشی کاشی کە خەڵک تەلەفونێکم بۆ بکات بەوە ئیشێکی کاشیم بۆ بکە لەخوا بەزێ بێ تا ئێستا سێ چوار یعنی عین لە ساڵێکە لەواچێت دە بینا 20 بینا تەواوکەم بەپێی کاتەکە ئێستا جاران لە ساڵی. 2005 و 2007 ئەو کاتە داهاتی کوردستان زۆر باش بوو. داهاتی کوردستان خۆ دەزانین چەند باش بوو. کرێکار بەخوا بە 40,000 بوو. هاتم ئەلێرە گوتم کاکە گیان وەر بەخوا بە چلیش نەیە هاو. وتی کاکە وەڵا کەمە. کەچی ئێستا کابرا بە سیش خواخوایەتی ئیش بکەین. ئینجا ئێوەی وەکو کەناڵی ڕۆژنامەنووس ئاوەرێک تۆزی لە کرێکار بەنەوە کرێکاری وا هەیە کاکە گیان بە قورئان هەیە دینارێکی پێنی هەیە 250 هەیە لەو دەشتە ئاخەوێ ماقولە کاکە قەیچێکە ئێ حکومەتی عێراق یان حکومەتی هەرێمی کوردستان معاشێکی ببرێتە مانگی 100,000 ئەوە باشتر نییە؟ ئەرە وەڵا ئێمە وەکو ئێمە وەکو سەندیکای کرێکاران من وەستای کاشیم لەخوا بەستیا بێ ئێستا وەتا من ئەمڕۆ چاوەرێ کرێکارێکم ئێستا تەلەفۆنم بۆ کردو ئەڵێ وەڵا لە شارە زۆرم ئێستا ئەکەمە جێ قەیچێکە با سەعات نۆ ئیش بکەم بەس مومی ئیشێکی باشم بۆ بکات. چۆن کرێکارانی ناوخۆ معاناتیانە ئێوەش بە هەمان شێوە معاناتان زۆرە هەم مەسەلەی شوێنە مەسەلەی هاتن و ڕۆیشتن و ئەوە بەس لە معاناتی خۆتان کۆک و کرێکارانی ڕۆژەڵات کە لە باشوور ئیشەکەن گرفتەکانتان چی داواکاریەکانتان ئێستا بێ ئیشێ تێ تێرە لای تەیلەکانم پیسە ئەرە وەڵا بەخوا هەفتەیە ئەتیم ئیش نی ئەرە وەڵا ئەنا بەخوا نیە هێمە گەماوم کوردستانی وەڵا نیە ئەرە وەڵا نی. باشە جەنابت هەموو ڕۆژی لێرە چاوەڕێ ئیشکەیت؟ وەڵا ئەرە وەڵا هەم ڕۆژێ وام دێرە ئەرە وەڵا چاوەڕێش دەکەین بەخوا پەنا بەخوای پەنا بەخوای گەورە ئیشەڵا. لە چ شارێکی ڕۆژ؟ وەڵا جوانڕۆ هاتین وەڵا. بەڵێ. ڕۆژانە ئیش ئەبێ یان نابێت؟ بەخوا ئیتر قسمەتە هەرچی خوا بیکاوە قسمەت پەناما بەخوای گەورە. ئیتر هەرچی خوا بیکاوە قسمەت ڕۆژێ هەیە ڕۆژێ نییە ڕۆژی ئاوەس. ئەڵە وەڵا. داواکاریتان چییە؟ بەخوا داواکاریمان پەناما بەخوای گەورە تر هەرچی خوای گەورە بیکاوە قسمەت شکر بۆ خوای گەورە. مەسەلەی پاسپۆرت و ئەوانە کێشتان هەیە یان نا کێشتان نییە داواکاریتان نییە بۆ بابەتانە هاتنە ئەم دیوتان؟ وەڵا هیچ کێشەیەکمان نییە الحمدللە نەوەڵا الحمدللە خوا شکر. لە هۆتێل ئەمێننەوە یان؟ نا وەڵا وەڵا ئەرە وەڵا. لە هۆتێل ئەمێننەوە. ئەرە وەڵا. نرخەکانی گران نییە بۆ ئێوە لە ئێستا؟ نا وەڵا باشە شکر خوا بێوەزی الحمدللە خوا وەزی ئەرە وەڵا. کڵاوشت لەسەرەکەنی سەلامەتی یان؟ ئەرە وەڵا یکەنە سەر یەکە سەلامەتی سەری کاری ئیشێ شەریکان ئەڵۆ یکەنە سەر بەڵێ. ئەی بۆ ماڵەکان ئەچن بەکارێنن یان زۆر بەکاری نایەنن؟ بەخوا لە وەخت بازی وەختە لە کارێ هێنین بازی وەختە لە کارێ هەرچی دەر دەسای لە کارێ هێنین وەڵا. ئەرە وەڵا کۆمپانیا ئەرە وەڵا. مەگەر لە کۆمپانیا و شت ئەگەر کابرا ئیش کا لەوێ کۆمپانیا دەیداتێ دەنا لە نێو ماڵان نا. لە نێو ماڵان نا. باشە ئەمە ئەمە گرفت نییە کە بەڕاستی کرێکار ئەبێ خەمی گیانی خۆی بێ. بلا دەبێ کرێکار لە هەر کوێ کارێ بکا دەبێ ئیسفادەی لێ بکا چون بۆ خۆی باشە یەک لەحزە دەبینی شتێک لە هەوا بەر دەبێ شتێکی چاکە پێم خراپ نییە. بە هیوای سەلامەتیتان ان شاء الله. زۆر زۆر سوپاس مەمنون دەستان خۆش چاوەکەمی قوربان. جناب وەکو شۆفێرێکی تەکسی کە وەکو ئەڵێ هەموو ڕۆژێک و بەیانیانێک یەیتە ئێرە کرێکارانە بیتە سەر ئیش و وەستاکان نیە بەس یەم بۆ بکە تا چەند ئیشی ئێوەش کەم بۆتەوە بەهۆی کەم کارکردنی کرێکار و وەستاکانەوە بەهۆی ئەوەی کە خەڵک کەمتریەت بۆی بیان باتە سەر کار. ئەمە هەر ڕەبتی بەڵێ بە تەکسیەکەشەوە هەیە چونکە لەبەرئەوەی ئەگەر کۆمپانیا نەبێ یعنی کرێکاریش لێرە ئاجوڕێ خەڵکە توانێ یعنی ئیش و کار بکە کەسابەت بکە ئێمەش فەرقی کردووە یعنی معاشە بێ هەموو شتێ جوڵێ کۆمپانیاکان نەبێت ڕۆژانە یعنی ساڵانی تراوە ئیشمان نەکرد هیچ کێشەیەک نەبوو یعنی بەنزین لە جێ خۆیان بواە ئێستا هەموو شتێ یعنی گران بووە کرێکارەکانیش ئیشیان نەماوە بۆ حاڵەوە. ئەمەش ئیش نەکردنی کرێکارەکانیش یەکسەر ڕاستەوخۆ کاریگەری لەسەر ئێوە هەبووە کە. تاکید ساڵان تر یعنی تا ئەم کاتانە بیستمان پیا کرد ئێستا سێرەکەی پێنج شەش ئاوا دە ئەو پەڕی زیاتر تێ ناپەڕێ. هەتا ئیشی هەبێ بۆ تۆ باشتر ئەڕۆیشتوویتەوە. تاکید بە تاکید یعنی جارێ بوو سێ چوار کاروانمان نەکرد بەس ئێستا وای لێ هاتووە تا دنیا ڕووناکە بێتەوە ناگاتە 10,000 ئەو پەڕی 5000 ئاوا ئەڕوات دوو کاروان ئەگەر فریا بکەوێت چکە و کرێکارەکان هەمویان ئەجوڵان کوردیشی تیا بوو بەس ئێستا وای لێ هاتووە بیانی تیایە کوردەکەیشی نەماوە. زۆربەی ئەم کرێکارانە کە گاتە سەعات هەشتوانە بە بێ ئیشی گەڕێنەوە ماڵ. تاکی جاری وایە چون بۆ عەلۆکە بۆ سەرەوە جاری وایە تلێریشیان دەست ناکەوێت ناچاریە کابرا بڕوا بۆ سەرەوە بە پێ جاری وایە بڕۆ ڕۆشتووە بۆ عەلۆکە لەوێ ئیشی کردووە یعنی هەر زۆر زۆر زۆری هەیە تۆگە کرێکارەکان جوڵایە سە کەس لێرە ناما یا وەستاکان جاری وایە هاتن لێرە ئێمامە بردن ئێستا ئەگەر لە ڕۆژێکا سیارە دوو سیارە بێت زیاتر نایە. باشە بە نرخێکی هەرزان ناچارە کە بەرەو درەنگی ڕوا و. تشکی خۆر بەرزەبێتەوە و دنیا گەرمەکە ئیتر بە نرخێکی کەمیش بێ ڕوا بۆ ئیشەڵە بار. یەعنی بە 20,000 ڕۆشتووە تیاتی بە 25 ڕۆشتووە بەس بۆی بێ ئیش نەبم وەسام بردووە یەعنی تۆزێ پێش ئێستا بردم ئەی بە 25 هەزار ئیشەکەم بەس بۆی بێ ئیش نەبم ئەی نا وەسایە کاتی خۆی بە 40 و بە 50 ئیشی ئەکرد یعنی زۆر زۆری فەرق بوو. وەستاکە بە 25 ئیش کرا کرێکارەکە بە 15. ئەی بجارێ من خۆم سیمیاوە بە کرێکارەکە خواردن بۆ کڕێ خۆم 25 بەرگرتووە بەرم کەوتووە یعنی لەو مەسەفاتەی کە کردوومە و بردوومە و هێناومە ئەو نەم دەست کەوتووە یعنی ئەمە بڕێکی هەر زۆر کەمە بۆ وەسایەکە ئیش بکات ئەبێ چی دەست کەوێ ئیش بینایەکە ئەو پەڕی هەفتەیە ئیش بکات هیچی دەست ناکەوێت. واتا ڕۆژی کرێکاران ئەو ڕۆژەیە کە ئیشیان ئەبێ نەک یەکی ئایار. نا بە تاکید وایە سە ڕۆژانی تر دەورە بینێ یعنی ڕۆژانی تر وەرە سەیری کە یعنی کەس ناڕوا جوڵەیەکی تیا نییە یعنی لەم ڕۆژەیە هاتبوون کامێرایان هێنابوو تەسویر تەنکەریانە کرد و ژینگە پارێزی و ئەتۆ خەڵک ئیشوکاری نییە وەرە لە ڕۆژان ترا سەیری کە بزانە ئیشوکاریە یان نیەتی یعنی ئەمە تۆ دەورێکی زۆری هەیە با کرێکارەکان هەمویان بجوڵێن و جوڵە دەستکا و کۆمپانیا نەمێنێ هەموو یەکێتە سەریش سە بڕۆ هەمووی کۆمپانیایە دقەتی مەبەست ئەوەیە کە ئەوان کرێکاری خۆیانیان هەیە نا بە تاکید یعنی سە کۆمپانیا هەیە یعنی ئێمە بردە سەریش یعنی بینای گرتووە بەس سووری تایە کوردێکی تیا نابینی هەر لە کرێکار و هەر لە وەسەوە چکە لەوێ خەوێ کێشەی نییە ئەیەڵێتەوانێ بە پارێکی بڕێکەم و ئیشی پێکا و یەک دەنە کێشەی نییە بە خیاڵانە. دوانزە ساڵە لە ناحیەی عەربەت دادەنیشم و سوودانی چوار ملیۆن دیناری پێداین و لە زێدی خۆمان دەری کردین، ئێستا هاتووین لە سلێمانی نیشتەجێین، ئیش لە سەڵاحەدین نییە و دۆخ باش نییە. لێرە یەک ڕۆژ ئیش هەیە و دوو ڕۆژ ئیش نییە. ئێمە سوپاسی کوردستان دەکەین چونکە دۆخەکە لێرە تەواو ئارامە، بەڵام لێرەش ئیش نییە و دۆخەکەی خراپە. بەڵام خوا گەورەیە. تەنانەت لە حکومەتی عێراقەوە مووچەی چاودێری کۆمەڵایەتیشیان بۆ نەبراوەتەوە، تەنانەت لە لوبنان کە گەل و حکومەتەکەشی برسییە، بەڵام مووچەی چاودێری کۆمەڵایەتیان بۆ خەڵک بڕیوەتەوە، کەچی نە حکومەتەکەی سودانی و نە مالیکی مووچەیان بۆ ئێمە نەبڕیەوە. بۆ وەڵا خەڵکی سەڵاحەدین دۆخیان زۆر خراپە. ئێستاش تەمەنم 33 ساڵە و هیچ چێژم لە ژیان نەبینی. لە سەردەمی سەدام حوسێن خێرمان نەبینی، دواتریش نە خێرمان لە مالیکی بینی نە سودانی. وەڵا خەڵک مەگەر بەس لە قەبرەکەیان ئیسراحەت بکەن. هەر بە ڕۆژی کرێکاران مەشهورە و ناسراوە و دیاری کراوە. یەکی ئایا ڕۆژی کرێکارانە یان ئەو ڕۆژە ڕۆژی کرێکارانەکە ئیشێکیان هەبێت؟ ئەو ڕۆژە ڕۆژی کرێکارەکە ئیشی هەیە. جێژنی کرێکار کوا هەیە لە کوردستانا؟ نییە. نییە. نەخێر. دۆخی کرێکارانی کوردستان چۆنە و ئەم کرێکارانەی کە لە مەیدانەدان لە چ ئاستێکدان؟ ئەچوین ڕۆژی بە دینارێک و ڕوبعێک ئیشی گەچکاریمان ئەکرد بە دینار ڕوبعێک ئێستا گەر ڕۆژی سەد دیناریشت بەنێ قیمەتی نییە. قیمەتی نییە. نەخێر لەبەوەی لەژێر دەستی کوردایە. باشە ئەی چی بکرێ چی بکرێ بۆ کرێکاران؟ کرێکاران چیان پێویستە؟ کرێکاران تەئمینیان پێویستە. ئەمە وڵات نییە، ئەگە وڵات بوویا شەریکەی تەئمیم هەبوو، تەئمیمی حەیات بۆ کرێکار. نەخۆش بوویا حکومەت مەسرەفی ئەکرد. تێگەی برای بەڕێزم؟ ئەگەر کرێکارێک ئەلێ ڕۆژی بە 25 هەزار بچێ بۆ ئیش، ئەبێ 10 هەزار کرێ سارە بە، 15 کرێ سارە بە، لەسەر خۆیەتی. لەسەر کابرای ساحەب ئیش نییە. ئەمە ژیانی کرێکارە. هەیە بە بێ ئیش بگەڕێتەوە؟ هەزارە کەڕەت هەیە بە ماق ئەلم مانایە ئیشی نیە دەڕوات و دێتەوە و بە قەرز لە چایخانەی وتێلەکان بە قەرز ئەژی ئەو تا چایخانەی لێ لە پشتەوە دەفتەری هەیە ئەڵێ کرێکار هەیە 90 هەزار 100 هەزاری لایە هەر دێ ئەخوا و ئەڕوا چی لێ بکەین ئەمە ژیانی کرێکارە. یانە چەند ڕۆژێ بێ ئیشکا بەس قەرزی خەرجیەکەی باتەوە. پێشی دەرناچێ ئەمڕۆ ئەمڕۆ پێی دەرناچێ بە قەرزی خەرجیەکەی پێی دەرناچێ. ئەی چی با بە جل و خۆراک و چ پاشەکەوت کا و. پاشەکەوت و جل ئەوە تا پارچەیەک کڕێ بە هەزار دینار و لەبەرێکا و ژیانی پێ سەرە با. ئەمە ژیانی کوردستان ئەمڕۆ ئاوایە. ئەوە حاڵی ژیانی ئەم میللەتەیە کە ئاوای بەسەر هات. هەر ئەم جەماعەتەی خۆمان درۆمان بۆ ئەکەن ئەڵێ کاکە ئەگەر دەنگم پێ بەی ئێمە ئەچینە پاڵ بەغا کارمان بە هەولێرێش نییە کارمان بە هەولێر نییە بۆ کاری بە هەولێر نییە ئەی بۆ بۆ نابن بە برای یەک بۆ یەکتر ناگرن دەستی ئێمەش ئەبڕن و ئێمە دەستە ڕۆکەن. بەس لەبەر بەرژەوەندی خۆیان چاک ڕێکەون. بەس لەبەر بەرژەوەندی خۆی سینارۆمان بۆ ئەکەن فلیممان بۆ دەرەکەن دوایی ئەم خەڵکان کردوە بە فلیم سینارۆی خۆیان دەرەکەن چونکە ساڵە عەلی بخۆم ئیشم کردووە ڕۆژی بە دینار توان ئیش بۆ چیەکەی وڵا لەو لەگەڵم قاولا ئیش دەکەم تو وڵا پارەکە ناتەم قاولەکەی خوا ئێستا نایم قاولەکان گۆڕیون کردویانن بە کۆمپانیا کردویانن بە کۆمپانیا ئایا ئەم کۆمپانیانە چێن؟ کۆمپانیاکانیش هەموو جارێک کە ئیشێکیشیان هەبێ بە دەستی کاری دەرەوەی کەن سووری و ناوەڕاست خوارووی عێراق بۆی بە نرخێکی هەرزان. لێرە تۆ دەیبینی چوار نەفەری خەڵک سلێمانی تیا نییە هەمووی سووریە و ئێران خۆیانش لە برای ئێمەن بەڵام بۆ ئیشەکەی بە خۆمان ناکەن بۆ نایکات فەرم ئەم هەموو کۆمپانیانە هاتوونە کوردستانەوە با ئیتفاقیان لەگەڵا بکات کولی کۆمپانیا 50 نەفەری خۆی وەرگێ 50 بەس ئەزانیت مەسڵەحەتیان لە چیایە مەسڵەحەتی ئەمانە کە ئەیەن بە ئەمان گومرگیان ئەکەن ئەمە یەک بۆ باجەکان پارێکیان لێسێن ئەمە دوو سێهەمین لە کۆمپانیاکدا نەفەردێ برنجیان بۆ کڕن بە 40 هەزار ئەمان دێنێ ئەمەکانی خۆمان ئەمە ناکەن. ئەوەی گوێبیستی بوون قسەی کرێکاران بوو کە لە بەردەم مزگەوتی گەورەی شاری سلێمانی وەکو هەموو ڕۆژەکانی دیکە لە چاوەڕوانی دەستکەوتنی کاردا بوون باسیان لەوە کرد کرێکارێکی زۆری پارچەکانی دیکەی کوردستانی گەورە و ناوەڕاست و خوارووی عێراق و و خەڵکی وڵاتی سووریاش واتە بەشە عەرەبیەکەی هاتوونەتە هەرێمی کوردستان و سەرقاڵی کرێکاری بەو هۆیەوە دەستی کار زۆر بووە و داهاتی کرێکار ڕۆژانە کەمی کردووە و دەرفەتی کاریش کەمی کردووە ئەمە گەورەترین گرفتە لە بەردەمیاندا و داوای مووچەیەک دەکەن کە حکومەت بۆیان ببڕێتەوە داوای ئەوەکەن کە تەمەنیان هەڵکشا بە شێوەیەک لە شێوەکان مووچەیان بۆ دابین بکرێ بۆ ئەوەی وەکو هەموو فەرمانبەرانی دیکە لە کاتی چوون بە تەمەندا مووچەیەکی خانەنشینیان هەبێ چەند داواکاریکی دیکەیان هەبوو لەوەی کە سەلامەتی شوێنی کاریان بۆ دەستەبەر بکرێ و ئەو کەلوپەلانەی پێویستە بۆیان دابین بکرێ چەندی داواکاری دیکە ئەوان وتیان یەکی پێنج ڕۆژی کرێکاران نیە بەڵکو هەر ڕۆژێک ئەوان ئیشیان هەبێ ئەو ڕۆژە جەژنی ئەوانە تا بەرنامە و بەیەگەیشتنەوەیەکی دیکە بۆ خودایە تا دەسپێرم کە سپاردەزایان ناکات.